کێبڕکێکانی پاڵەوانێتی تۆپی سەر مێز یانەکانی عێراق لە شاری سلێمانی کۆتایی هات و یانەکانی سناعە لە کوڕان و غازی باشوور لە کچان نازناوەکەیان بەرزکردەوە. لە شاری سلێمانی پردە لەسەر کێبڕکێکانی خولی نایابی تۆپی سەر مێزی یانەکانی عێراق دادرایەوە و نازناوەکەش گەڕایەوە بەغدا بە ئامادەبوونی پارێزگاری سلێمانی و نوێنەری سەرۆککۆماری عێراق و لیژنە کاتیەکەی یەکێتی تۆپی سەر مێزی عێراق کۆتایی هات بە پاڵەوانێتی تۆپی سەر مێزی یانەکانی عێراق کە بۆ ماوەی سێ ڕۆژ ڕکابەرییەکانی لە شاری سلێمانی بەڕێوەچوو. تەبعەن ئاستی پاڵەوانێتەکە بە ڕاستی لە ئاستێکی زۆر بەرزدا بوو، منافەساتێکی زۆر زۆر هەبوو لە بەینی یانەکانا، زۆر خۆشحاڵم بەم منافەسەیە، ئەمەش دەلالەت لەوە ئەکا کە یاری تۆپی سەر مێز بەرەو دواوە نەڕۆشتووە، وردە وردە گەشاکە بەرەو پێشەوە، ئەمە شتێکی دڵخۆشکەرە، بە تاکید وایە، ئەویش ئەویش ئەگەڕێتەوە لە ڕاستیدا جێگای داخە کە ئەوهالەم گەڕێتەوە بۆ قەیرانی دارایی کە یانەکان ناتوانن ئەو مقدارە پارەیە تەمین کە کە مانگانە بێن بە یاریکەرەکان لەبەرەوە یاریکەرە باشەکانی شاری سلێمانی یانەکانی کوردستان وردە وردە بەرەو بەرەو جنوب بەرەو بەرەو یانەکانی نادی جێش و سەناعەمانە هێزی یانەکانی سلێمانی یان کوردستان بێتە خوارەوە بەسە ئاسێکی نزم. دوای ڕکابەرێکی بەهێز یانەی سەناعەی شاری بەغدا جامی خولەکەی لە چنگ خاوەنی زۆرترین نازناوی عێراق یانەی سلێمانی سەند. لە یاریی کۆتایی کوڕاندا یانەکانی سەناعە و سلێمانی بەیەک گەیشتن، یارییەکە بە بەهێزی هەردوو یانە دەستی پێکرد، بە جۆرێک تا کۆتایی یارییەکە یاریزانان لە ڕکابەرییەکی بەهێزدا بوون، بەڵام ئەنجامی کۆتایی لە بەرژەوەندی نوێنەرەکەی بەغدا بوو بە سێ کۆمەڵە بەرامبەر بە کۆمەڵەیەک. الحمدلله و شکر یەکەم بوون لە دەوری ممتاز العراق ئەمە یەکەم جارە بۆ ئێمە نادی سناعە یەکەمە بین ساڵی پێشتر دووەم بوون و تەنزیم بتوڵە زۆر باش بوو لە سلەیمانی زۆر جوان بوو ئەمەش نیهایی دەوری زۆر جوان بوو تەنزیمەکە وەکو بتوڵەت دووەریەکان الحمدلله و شکر و فەریق نادی سلەیمانیە سەهل نەبوو ینی سێ جارە بۆ دەوری یەکەمن و ینی چێڵیم ناتوانم قسە بکەم ئستا زۆر سوپان. لە یاری کۆتایی کچاندا هەردوو یانەی غازی باشوور و پێشمەرگەی سلێمانی بەیەک گەیشتن، لە سەرەتای یارییەکەوە کچانی پێشمەرگە بە بەهێزی دەرکەوتن و بە دوو کۆمەڵە پێشکەوتن، بەڵام بوونی باشترین یاریزانی ئێراق لە پێکهاتەی غازی باشوور ڕێگر بوو لە بردنی نازناوەکە لەلایەن نوێنەرەکەی کوردستانەوە، لە کۆتاییشدا یارییەکە بە سێ کۆمەڵە بەرامبەر بە دوو کۆمەڵە لە بەرژەوەندی کچانی غازی باشوور کۆتایی هات و بوونە پاڵەوان. حصلنا على المركز الأول في بطولة في التي حصلت. سوپاس بۆ خوا توانیمان پلەی یەکەمی پاڵەوانێتیەکە بەدەست بهێنین، ئەوەش بە توانا و لێهاتوویی ڕاهێنەرەکەمان کە پێش پاڵەوانێتیەکە ڕاهێناری زۆری پێکردین، هەروەها بە پاڵپشتی خێزان و کەسوکارەکانمان. ئاستی پاڵەوانێتیەکە زۆر بەهێز بوو، منیش زۆر حەزم بەو جۆرە ڕکابەرییانە هەیە، لەبەرئەوە لە ئێستادا باشترین یاریزانی عێراقم. كلش عالي مستواهم وانا جدا حبيت هاي اللعبة. بڕیارە هەریەک لە یانەکانی سەناعە و سلێمانی و جەیش لە و غازی باشوور و پێشمەرگەی سلێمانی لە کچان ببنە نوێنەری ئێراق لە پاڵەوانێتی یانەکانی عەرەب کە بڕیارە لە وڵاتی مەغریب بەڕێوەبچێت و چوارەم و پێنجەم لە کوڕان و سێیەم و چوارەمیش لە کچان بەشداری پاڵەوانێتی ڕۆژئاوای ئاسیا دەکەن. ئەردەڵان محەمەد کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.